هەندێک شۆکمان بینی. هەندێک یاری شۆکمان بینی. لەبەرئەوەی ماڵئاوایی کردنی زۆر هەڵبژاردە بوو کە کەس چاوەڕێی نەدەکرد ماڵئاوایی بکا. کاک لیز یەکەم یاری کەنەدا و ئەفریقا بوو کەنەدا باش نییە یانی دووبارەش دەکەمەوە کەنەدا و هەڵبژاردە باش بەڵام نییە خاوەن بەڕاستی ماڵە. خاوەن ماڵە یەکەم دووەمیش ئەفریقا زۆر زۆر باش نییە وە کۆمەڵەکەشی زۆر باش نەبوو کە سەرکەوت ڕاستە. کە کەنەدا لە یاری داهاتوو من گرێنتی دەدەمێ لە منی وەرگرە دەردەکرێتن. ئێمە سێ سێ خاوەن ماڵمان هەیە مەکسیک ئەمریکا کەنەدا کەنەدا یەکێک لەوانەیە کە زوو ماڵئاوای دەکات ئەمریکاش تاڕادەیەک لە ڕووی چۆن دەڵێ لەگەڵ ئەو ڕاهێنەرە نوێ پۆچەتینۆ تاڕادەیەک باشە بەڵام هێشتان جێگەی چاو نییە کە بێتە ئەسپی ڕەش تاوەکو ئێستا من دوو کەسم دانابوو کە ئەسپی ڕەش بێ یەکێکیان یابان یاخود مەکسیک ئەخر مەکسیک شەو یاری لەگەڵ ئینگلتەرا ئاگادار بە گەر ئینگلتەرا باتەوە جا لەگەر ئینگلتەرا باتەوە بە شێوەیەکی فەرمی و بە ئەسپی ڕەش دەناسرێت لەبەرئەوەی یارییەکی زۆر جوان ڕۆحیەت دەکەن ئینجا بە باسی دەرکرانەکان بکەین. یاریی تری زۆر خۆشمان هەبوو. بەڵێ. بەڕازیل و یابان. ئەوە ئەو شتە بوو دەتوانم بڵێم ها یعنی زۆر جێگەی نائومێدی و قەلەقی بوو یاریەک بوو کە بە تەواوەتی پێش یعنی پێشبینی نەدەکرا شڕۆڤە نەدەکرا بەس هەندێک خاڵی زۆر زۆر جوانمان بینی مەسەلەن بۆ نمونە هادیی یاریزانەکانی لەسەرخۆیی یاریزانەکانی بەڕازیل زۆر جیاواز بوو لە مۆندیالەکان و لە یاریەکانی پێشووتر مەسەلەن کە بەڕازیل بەشداری کوپا ئەمریکا و کۆمەڵێک پاڵەوانێتی کردبوو لەگەڵ ئەنشیلۆتی یەکێک لە تایبەتمەندیەکانی ئەنشیلۆتی هەمیشە کاتێک کە گۆڵ لە دواوەیە یاخود فشاری لەسەرە ئارامترین ڕاهێنەرە چ خۆی چ یاریزانەکانی یانی لە پێشووتردا لەگەڵ ڕیال مەدرید بینیومانە لە کۆتا خولەکانە گۆڵ لە دواوە بەڵام دەبینی هەر بینیشتێکی لە ناو دەوە یانی زۆر زۆر هادیە یانی هەمیشەش ئەها هەمیشە یانی ڕاهێنەر هەمیشە مشەوەشە مەسەن یەک لەوان گواردیۆلا هەمیشە دەبینی ئاوا دەکە لەسەر کاتیان فشاری لەسەر بەڵام تاکە شت لە ئەنشلۆتی دەیبینین لەسەر خەتی یاریگا هەمیشە هەمیشە برۆی بەرز دەکات و بنیشتێکی پێ هەمیشە ئاماژە بۆ دەکە کە لەسەر خۆ بن بەڕازیل گۆڵی یەکەمی خوارد باشە یابان لە هێرشێکی پێچەوانە کەوا یابان بەرگریەکی زۆر تۆکمە دەکا و پشتی بە هێرشی هەڵگەڕاوە ئەلیسۆن بوو بالضبط حتا ئەلیسۆن بوو هیچ دەتوانم بڵێم بەڕازیل خاوەنی گۆڵپارێزێکی باش نییە بالضبط یعنی نە ئەلیسۆن نە ئیدرسۆن نە پینتۆی نەسڕ کەوا بانگێشت کراوە هیچیان بە کورتی کە گۆڵیشی خوارد دەمانبینی بەڕازیل زۆر زۆر هادئ بوو هیچ مشەوەشیەک هیچ فشارێک لەسەر یاریزانەکان نەبوو تاوەکو توانیان ئەنجامەکە یەکسان بکەنەوە.